کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان یەکەم قۆناغی ئامادەکاری دەست پێکردووە کەویش بریتیە لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران کە ماوەی ئەم نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە مانگێک دەخایەنێ دەست پێدەکات لە بەرواری دووی یەکی ئەم مانگە تاکو کۆتایی دووی دوو بۆ ماوەی ئەم مانگە سەرجەم هاوڵاتیان و دەنگدەران ئەتوانن سەردانی ناوەندەکانی تۆمارکردن بکەن بۆ دڵنیابوونەوە لە بوونی ناوەکانیان، بۆ دڵنیابوونەوە لە بوونی ڕاستی و دروستی ئەو داتا و زانیاریانەی کەوا لە ناو تۆماری دەنگدەرانە هەیە و لەگەڵیشیا ئەو هاوڵاتیانەی کەوا بڵێن ئەو دەنگدەرانەی کە وەفاتیان کردووە، مردوون، ئەکرێت لە ڕێگەی کەسوکارەکانیانەوە تا دەرەجە چوار ئەتوانن بەپێی ئەو بەڵگەنامانەی کە ئی مردووەکە هەیەتی وەکو بەڵگەنامەی وەفات، حەجوی وەفات، پێشکەشی بکەن و ناوەکەی بسڕنەوە. لە هەمان کاتە بۆ هاوڵاتیانی کەوا لە مەحافزەکانی تر هاتوونەتە سنووری پارێزگای سلێمانی نیشتەجێن و فۆرمی خۆراکیان نەقلی پارێزگای سلێمانی کردووە ئەتوانن عەمەلیەی تەغییر بکەن واتە بنکەی دەنگدانەکەیان بۆ گوازرێتەوە بۆ سنووری پارێزگای سلێمانی بە پێ شوێنی نیشتەجێبوونیان. دیارە بۆ مەسە بەڕێزان ئۆفیسی سلێمانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان 79 ناوەندی لە سنووری پارێزگای سلێمانی کردوێتەوە لەگەڵیشیا لە سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیداری گەرمیان و ڕاپەڕین کردوێتەوە لەگەڵ شاتیمی گەڕۆکمانە بێ کە سەردانی گەڕەکەکان ئەکەن بۆ مەبەستی عەمەلیەی تۆماری بایۆمەتری و دابەشکردنەوەی کارتی ئەلیکترۆنی دەنگدان. هەڵبەتە ئێمە بە نیسبەت ئاوارەکانیشەوە ئامادەکاریمان کردووە، زیاد لە 10 ناوەندی تۆمارمان ئامادە کردووە بۆی کە ئاوارەکان سەردانی بکەن، تۆماری بایۆمەتری تیا ئەنجام بەن و ئەوانەی کە کارتەکانیان بۆ گەڕاوەتەوەی بایۆمەتری بچن کارتەکانیان وەربگرنەوە. لە هەمان کاتیشا تیمی گەڕۆکمان هەبێت کە سەردانی کەمپەکانەکان کە بریتین لە کەمپەکانی ئاشتی و عەربەت لە ناحیەی تانجەرۆ و کەمپەی قەرەتوو و تازەدێ لە ئیدارەی گەرمیان. دیارە ئێمە تیمی گەڕۆکیشمان هەبێت کە سەردانی کەمپەکانەکەن وەکو ئاسانکارییەک بۆ ئەو ئاوارانەی کەوا لەناو کەمپەکانە ئامادەن بۆ ئەوەی کەوا پڕۆسەی بایۆمەتری ئەنجام بەن و دواتریش داتاکانیان وەرەگرین و ئەو کارتانەی کە بۆیان گەڕاوەتەوە بەسەرانە دابەشەکەین. دیارە ئێمە لێرەوە داوایەکمان لە سەرجەم هاوڵاتیان هەیە و بە تایبەتی موالیدەکانی 2003، 2002، 2001 بەرەو خوارەوە کە سەردانی ناوەندەکانی تۆمارکردن بکەن، دڵنیابنەوە لە بوونی ناوەکانیان و تیایدا پڕۆسەی تۆماری بایۆمەتری ئەنجام بەن، لەبەرئەوەی کەوا کارتی بایۆمەتری دەبێتە بەڵگەنامەیەکی فەڕمی لە ڕۆژی هەڵبژاردنەکان کە دەکرێت بڵێین تەنها بەو کارتە پڕۆسەی دەنگدان ئەنجام ئەدرێ و لەلایەن ئەنجومەنی کۆمیسیارانیشەوە هەماهەنگی کراوە لەگەڵ لایەنەکان کە ئەم کارتی بایۆمەتریە لە داهاتوودا وەکو بەڵگەنامەیەکی فەڕمی وەکو چۆن دەوترێ کارتی نیشتمانی مامەڵەی پێوە بکرێ بۆیە داوا دەکەین کەوا زۆر بە گرنگیەوە لەم پڕۆسەیە بڕوانن هەر لێرەشەوە داوا لە هێزە ئەمنیەکانەکەین بە تایبەتی ئەوانەی کە لە هەڵبژاردنی ڕابردووە دەنگیان ناوە کارتەکانیان لە ڕۆژی دەنگدان لێوەرگیراوەتەوە، سەردانی ناوەندەکانی تۆمارکردن بکەن بۆی کە کارتەکانیان وەربگرنەوە، چونکە دەنگدەری تایبەت تەنها دەتوانێت لە ڕێگەی کارتی بایۆمەترییەوە لەم هەڵبژاردنە دەنگ بدات. زۆر سوپاس. وە گەر پرسیارێکشتان هەیە. تیمە گەڕۆکەکان چۆنە گەر زانیاری زیاتر بخەیتە ڕوو؟ بەڵێ دیارە ئێمە وەکو ئۆفیسی سلێمانی بەپێی ئەو ئیمکانیەتە مرۆیی و هونەریانەی کە لەبەر دەستمانایە تیمی گەڕەکمان پێکهێناوە ڕۆژانە لە ماوەی ئەم مانگەیە سەردانی هەموو گەڕەکانەکان کۆمەڵگای نیشتەجێبوونەکانەکان بە مەبەستی تۆماری بایۆمەتری بۆ هاوڵاتیانە وەکو کارئاسانیەک بۆیان کە لە ماڵەکانی خۆیان نیشتەجێن لە هەمان کاتیشا ناوەکانیان تۆمار دەکەین بۆی کە کارتەکانیان بۆ گەڕاوەتەوە کارتەکانیشان بۆ بەرینە ماڵەوە. دیارە گرنگی پرۆسەی تۆماری بایۆمەتری بەڕێزان ئەوەیە کەوا زانیاریە کەسیەکانی دەنگدەر وەرەگیرێ تۆمارەکرێ بە شێوەی ئەلیکترۆنی، لە هەمان کاتا پەنجەمۆری هەر دە پەنجەی دەنگدەرەکە وەرەگیرێ و وێنەیەکی بایۆمەتری ئەم دەنگدەرە وەرەگیرێ کە جیاوازە لە وێنەیەکی ئاسایی کە ئەمە پرۆسەیەکی زۆر گرنگە بۆ ئەوی کەوا ڕێگری بکات لە هەر خروقاتێک کە لە هەڵبژاردنەکانە ئەنجام بدرێت. دیارە دوای ئەم پرۆسەیە بۆ ماوەی چوار ڕۆژ ئێمە تۆماری دەنگدەرانمان خستۆتە ڕوو بۆ هەموو هاوڵاتیان بۆ هاوبەشەکانی هەڵبژاردن کە ئەتوانن ئەگەر ڕەخنەیەکیان هەبێت تانەی لێبن لە ماوەی ئەو چوار ڕۆژەیە و دواتر تانەکانە هەموو لەلایەن ئەنجومەنی کۆمیسارانەوە وەڵام بدرێتەوە. بەڵێ لە ئێستا ئێمە هەموو ئامادەکاریەکمان کردووە وەکو کۆمیسیۆنی هەڵبژاردنەکان و ئامادەین و لە ئێستا هیچ ئاماژەیەکیش نیە بۆی کەوا هەڵبژاردنەکان دوا بخرێ بەڕێز. دیارە بە نیسبەت ڕێژەی تۆماری بایۆمەتری لەبەرئەوەی کە ئەم پڕۆسەیە بەردەوامە وە ئێمە لەبەر ڕابردووشەوە دەستمان پێکردووە و ئێستاش بەردەوامین داتایەکی بڵێین دەقی بە ژمارە ناتوانین ئێستا بڵێین لەبەرئەوەی کە بەردەوام ئێمە ئەم پڕۆسەیە ئەنجامەین. بەڵام ئەتوانین بڵێین بە ڕێژە 60% مان لە هاوڵاتیانی سنووری پارێزگای سلێمانی تۆمار کردووە. بە نیسبەت پرسیاری دووەمیشتەوە، دیارە پرۆسەی جیاکردنەوە و ژماردنی دەنگەکان بە ئامێری ئەلیکترۆنی ئەکرێ و لەگەڵیشا بەپێی یاسای بەرکار کە یاسای ئەنجومەنی نوێنەرانی عێراقی ساڵی 2020 ە ژمارە نۆ ئاماژە بۆی ئاماژەی یاوە بەوەی کەوا لە وێستگەیەک پرۆسەی جیاکردنەوە و ژماردنی دەنگەکان بە دەستی ئەکرێ ئەگەر نسبەی 5% ی خروقات تێپەڕی ئەو کاتە هەموو وێستگەکانی تریش بە دەست هەژمار ئەکرێتەوە. دیارە ئێمە وەکو ئۆفیسی سلێمانی تاکە ئامانجمان ئەوەیە کە ئاسانکاری بۆ هاوڵاتیانی سنووری پارێزگای سلێمانی و دەوروبەری بکەین، بۆ ئەم مەبەستەش تیمی گەڕۆک یا تیمی جێگیرمان داناوە لە سەرجەم فەرمانگاکانی حکوومەت بۆی کە ئەو هاوڵاتیانی سەردانی فەرمانگەکان ئەکەن بۆ ڕایکردنی مامەڵەکانیان لە هەمان کاتدا تۆماری بایۆمەتریشان بۆ ئەنجام ئەیین. دیارە بەپێی نیزامی ژمارە شەشی ساڵی 2021 کە لەلایەن ئەنجومەنی کۆمیسیارانەوە دەرچوێندراوە تایبەتە بە پەسەندکردنی ناوی پاڵێوراوان و ڕێوشوێنەکانی تۆمارکردنی پاڵێوراوان کۆمەڵە مەرجی تایە کە لێرە ناکرێت مەسەڵەن هەموو مەرجەکان باس بکەین، بەڵام ئەوەی کە گرنگا بێ و کەسێک کە خۆی کاندید دەکا تەمەنی 28 ساڵی تێپەڕان بێ و مەشمول نەبێ بە یاسای لێپرسینەوە و دادپەروەری و هیچ تاوان و کەتنێکی ئەنجام نایابێ یاخود سەروەت و سامانێکی بەدەست نەگەیشت بە شێوەیەکی ناڕەوا، لە هەمان کاتا پێویستە لیستێک بە ناوی دەنگدەران پێشە بکا کە 500 ناو بێت لە سنووری ئەو بازنەی کەوا خۆی تیا هەڵەبژێرێ و بۆ بالمناسبە پارێزگای سلێمانی کراوەتە پێنج بازنەی هەڵبژاردن بەشی باکوور و باشوور لەگەڵ بازنەیەک لە ئیدارەی ڕاپەڕین، بازنەیەک لە ئیدارەی گەرمیان و بازنەیەکیش لە پارێزگای هەڵەبجەی شەهید. بە نسبەت ئامێری ئەلیکترۆنی کە عەد و فەرزی پێکرێ بەوەی لە یاساکەش ئاماژەی پێیاوە هەمان ئەو ئامێرانەیە کەوا لە هەڵبژاردنی ڕابردووە پرۆسەی جیاکردنەوە و ژماردنی دەنگەکانی پێکراوە. دوا پرسیار وەرەگرین ئەگەر ژمارەی دەنگدەرانی سنووری پارێزگای سلێمانی نزیک بێتەوە لە ملیۆنێک و 400 هەزار دەنگدەر. زۆر سپاس بۆ ئامادەبوونتان دەستان خۆش.